سلاوتان لبیوم کارتان باش بینرانی عزیز. خوشحالین به برنامه کی دیکی پرسیارگر لاستودیو جن تیوی ده بینه میوانتان. عزیزان و خوشویستان وقت دزاین که سالی 2020 سالک بو پراوپر لچالکی و تیکوشان به تایبتی لبواری مافکانی جننده. ایم دزاین للاین زورگ لرخ راوکان و لباشوری کردستان لمواره ده چالکی کرا و هاوکا زور کمپین را گیند را. لوانه لو کمپینانه که زور برچاو برجسته بو ایدی بسا بو جن کشتن که ایم دزانین ام کمپینه للاین کومالای افرتانی کردستان و دست پیش خری کرا و هاوکات زورک لا ریخ راو کان که پی کاتبون لچلو دو ریخ راو سو دو کسایتی چالاکی بلین اشتی خوازو هروها او کسانی که کردکن لسر مافو دا خوازیکانی جنانو بو گیشتن با یکسانی رگزی ایم لن برنامه دا دمانوی باس لسر و کن که آیا ام کمپینه لسالی 2020 تا کارو چالاکیکانی چون بو و هاوکات چون دای هوی لسالی 2021 که ایم ایسا تپر سالی 2020 یک بوین کارو چالاکیەکانی بە چە شێوازێک بەڕێوە بە ئێمەم ڕۆ میوانداریمان کرووە لە بەڕێزان دایکی پەرچەم زۆر بە خێراتن دایکی پەرچەم سپاس دەکەین کە ئامادە بوون لەگەڵمانە لەم بەرنامەیەدا هاوکات بەڕێز کەوسەر حەسەن چالاکی بواری ژنان و توێژەری کۆمەڵایەتی زۆر بە خێراتن سپاس دەکەین کە ئامادە بوون زۆر سپاس دەکەین زۆر سپاس ئێمە سەرەتا ئەمانوێ پرسیارەکان لای بەڕێستەوە دایکی پەرچەم دەست پێ بکەین سەرەتا ئەمانوێ باسێک لەسەرەوە بکەین لە ساڵی 2020 دۆخی ژنان بە تایبەتی و بە گشتی دۆخی گەل لە هەرێمی کوردستاندا چۆن بوو بە چە دۆخێکا تێپەڕ بوون فەرموو بەڵێ دەستتان خۆش بێ ئێمە هیوادارم بتوانم دەستخەمە سەرە و برین و کێشانەی کە لەم بەرنامەیەوە هەیە ئەمڕۆ لە بارودۆخی هەرێمی کوردستانە ئەوەی کە بتوانم پێشنیاری کەم بۆتان بە نیسبەتی بارودۆخی هەرێمی کوردستانەوە بەتایبەت ساڵی 2020 وایە ساڵی 2020 ئەم دۆخە بەڕاستی ناهەموار بوو و کورتکردنەوەیەکی زۆری دەستی ئافرەتانی تیا بوو لە ڕووی کار لە ڕووی چالاکی لە ڕووی دام و دەزگا لە ڕووی دارایی لە ڕووی با بڵین خواستی زەواج و هاوسەرگیری لەبەرەوەی بڵین هەڵاوسانێکی ئابووری هەبوو و کورد هێنانێک هەبوو پاشەکەوت هەبوو لە سەدا بڕینی لە سەدا 21 هەبوو لە سەر مەعاشی فەرمانبەران و مامۆستایان و بڵین باقیەتی تری خەڵکی مووچەخۆر ئەمانە هەمووی کاریگەری خۆی هەبوو لەسەر بارودۆخەکە جگە لەوەش لە پاڵ ئەم دۆخە بنەڕەتی کە هەبوو لە 2020 دۆخێکی لاوەکیش هەبوو کاریگەری لەسەر گیرفانی خەڵکە کرد ئەم کاریگەریانەوە هەڵاوسانی ئابووری و با بڵین کورتهێنانی بچڕانی خەڵک لە ناو یەکە و لە ناو بواری کۆمەڵایەتی و لە ڕووی زەواج و لە ڕووی تێکەڵ بوونەوە لە ڕووی بەڵێ ئێمە پێشتر کۆمەڵایەتی لە هەرێمی کوردستانە تێکەڵبوونی کۆمەڵایەتی گەورەترین بەرچاوی هەبوو بەڵام لەم دۆخەیە نەما ئەمە کە نەما بەڕاستی ئەمەش کاریگەری خۆی هەبوو لەسەر ئافرەتان بە هەموو شێوەیە ئەمانە دۆخێکی کەشە بوو لە پەنای ئەمە کاریگەریەکی تری هەبوو لەسەر ئافرەتان با بڵین هەبوو موچەکەی ئەوەندە بوو کە کرێخانوویەکی لێبا شتێکی بەستێتی بۆ مایەوە لەوەیە بڕینی لە سەتای تر بە گوێرەی موچەکەی خۆی بڕینێکی کەوتە سەر لەولاوە پاشەکەوتێکی لێکرا لە ڕووی لەلایەن حکومەتی هەرێمەوە ئەمانەش هەمووی کاریگەری بۆ سەر ئافرەتان هەیە ئێمە کاتێکە کچەکانمان کوڕەکانمان نەمێنێتەوە زەواج ناکە و هاوسەرگیری ناکەن کاریگەری دەرونی لەسەر دایک و باوکەکانیش هەیە یانی بەڕاستی بووچی لەبەرەوەی ئێمە لای ئێمە وەکو ئەوروپا نییە مناڵەکە دایکەکە حەملی هەبێ مناڵەکە تایمیناتی حیاتی بۆ کرابێ ئێمە حتا کوڕ و کچمان گەورە بێ و زەواجی شەکە هەر خەریکین هەر بۆی سەرفەکەین هەر معنی بەڕاستی خزمەتی یەکەین هاوکاری یەکەین ئەمانە هەمووی کاریگەریەکی خۆی هەبوو لەسەر ئافرەتان لەسەر ئیشکردن لەسەر چالاکی و لەسەر با بڵین دارایی وەکو پێشنیارم کرد لەسەر زەواج لەسەر زۆر شتی کەش بەسەر لە بواری سیاسیدا ئەم دۆخە بەڕاستی ئێمە دەزانین هەم بڵین دۆخی ئەو قەیرانانەی کە باس ئەکەین لە بواری ئابووری کۆمەڵایەتی و هاوکات تەندروستیش کە ئەمساڵ دەزانین کە بارودۆخێکی یەکجار قورس هەم جیهان پێدا تێپەڕ بوو هەم هەرێمی کوردستانیش هاوکات گرتیەوە ئەمانە هەموو چەندە کاریگەریش هەبوو لەسەر بەشداری ژنان لە کایە سیاسیەکاندا ئەمە بەشداری ژنان بەڕاستی لە کایە سیاسیەکانە ئێمە پێم وایە ساڵی 2000 و پێش 2000 بەشداری ژنان زۆر زیاتر بوو لە ئێستای
2020 وجن زیاتر منسبی ولگر لە ئێستا جن زیاتر هەوڵی ئەیا بڕواتە وەزارەت بڕواتە پەرلەمان بڕواتە بابڵین ئەنجومەنی خانمان بڕواتە ناو دامەزگاکانی حکومەتی ئێرە لە ڕێگەی سیاسیەوە بابڵین ئەو ئافرەتانی کە سەرکردن و ئافرەتانی کە پلەوپایەکیان هەیە لە پاڵ حیزبیە یعنی جوڵەیەکی بەڕاستی بەرچاوی زۆر هەبوو بەڵام ئێستا ئەم جوڵەیەش یعنی من وەکو ڕای خۆم هەستەکەم جوڵەیەش کەم بووە یعنی ئەم جوڵەیەش کەم بۆتەوە یعنی کورت کراوەتەوە لە ئاستی سیاسی و بۆ ژنانیانی گوێزانەوە کەمترە لە چاو ئەو ساڵانی پێشووترە کە باسم کرد وەکو لە 2008 و 2001 و 2 و 3 و 4 تا کۆگات هەشت ئەو زەمەنە زەمەنێکی زۆر لەبارتر بوو بۆ ژنان بۆ ناوبواری سیاسی هەتاکو ئێستا باشە ئێو کەمبوونەوە هۆکارەکەی چیە بەبڕوایەوە هۆکارەکەی زۆرە بەڕاستی ئێستا بابڵین بەڕاستی من ڕاستەوخۆی لەم حەز دەکەم بە ڕاشکاوی بێڵام حەز دەکەم لەبەرەوەی بابڵێم ئافرەتێکم لە بواری سیاسەتاییشەکەم پارێزگاری لە سیاسەتێک بکەم حەز دەکەم بە ڕاشکاوی بێڵام لێرەیە یعنی فەرقێکی زۆر هەیە لە کاتی هەڵبژاردنەکانە ئافرەتێک ئەگەر زۆر زۆر یعنی خاوەنی زمونێکی زۆر زۆر لێ هاتووش بێ زۆر باش بێ سەیرێکی ئەگەر لە خێزانێکی هەژار بێ لە ناو حیزبەکانە کەمتر دەنگی پێدرێ بەرزەکرێتەوە بابڕا بۆ ئەو پلۆپایی کە خۆی ئەوێ یعنی گرێبەس هەیە لە بەردەمیانە لە بەردەمی خواستەکانیانە یعنی بڕینی مەجالەکان هەیە سەیرەکەی حەقی ئەمە دربەقی ئەفریتێکی تر کە دوێنێ هاتووەتە ناو شۆڕشەوە لەوانەیە بڵێن بۆ نمونەوە کەو سەرخان لە سەردەمی حکومەتی باسا خەباتی کردبێ تێگەی یاخوو من لە سەردەمی حکومەتی باسا لە ڕێخستنەکانە ئیشەم کردووە یعنی زۆر ئەستەم بوو خەباتی ئەو کاتە زۆر ئەستەم بوو زۆر بە یعنی بەڕاستی ئەبایە دەوری پاڵەوانت ببینێ بتوانێت تۆ ئیش بکەی لە بواری حیزبیە ئەوە حقیقەتێک بوو بەڵام ئەمڕۆ سەیرەکەی کەسێک دەنگی پێدرێ هەڵەبژێرێ با بڵێن وەکەوە وێڵێ کەسی نەشیاو هەڵەبژێرن بۆ شوێنی شیاو خۆیە بێ کەسی شیاو دانێن لە شوێنی شیاوە ئەمانش کاریگەری لەسەر ئەو ئافرەتانە کرد کە ئەو فەرق و جیاوازی و ڕاگرتنی تەبەقێکە خۆیان مەبەستیانە ئەمانش وای لە ئافرەتان کرد کەمێک دوور کەوتنەوە کەمێک هاتن بملاوە تاقەتی ئەوەیان نەما کە یعنی ئەو ئومێدی کە هەیان بوو وا دەرنەچوو کە خۆیان هەیان بوو ئەمەش کاریگەری زۆری هەبوو لەسەر ئافرەتان جگە لە دابوونەریتەکە جگە لە ئەو دابوونەریتی دۆخە قەیرانی و جگە لە کێشە کۆمەڵایەتیەکان و جگە لە سانسۆر و پیاوسالاری کە پیاوانش لەوەیە دەستێکی کاریگەریان هەبوو لەسەر ئافرەتەکانیان یعنی خۆیان ئەگەر هەرچەند لە بواری سیاسیە لە هەڵبژاردنەکانە هەر پلەوپایەکیان دیاری کردایە بۆ خۆیان بە مافی ڕەوەی خۆیانیان نزانی بەڵام ڕێگا نایە ژنەکەی خۆی بۆ پەرلەمان مەڕەشەح کا خۆی بۆ وەزارەتی بکا با بڵێن بۆ ئەنجومەنی خانمان بکا بۆ ئەو با بڵێن ئەنجومەنی عێراق بکا ئەمانە ڕێگەیان پێ نایە ئەمانەش هەموو کاریگەری خۆی لەسەر دەستی ژنان هەیە یعنی بەڕاستی ژنان بە هەموو شێوەیەک یعنی بچووکە کرێتەوە لە ئاستی کار و ئومێد و هیواکانی خۆی لە ئاستی پلە و پۆستە بە تایبەت ئێستا لە هەرێمی کوردستانە کەمە بەڕاستی پێشنیارکردنی ئافرەتان کەمە بۆ خۆپاڵەوتن بۆ پلەوپایەکان بێگومان دەگەڕێینەوە لای بەڕێستان بەڕێز کەوسەر ئێمە باسمان لە زۆرێک لە کێشە و گرفتەکان کرد کە لە ساڵی 2020 ڕووبەڕووی ژنان بووە بەڵام هاوکات ئێمە بینیمان کە لە ساڵی 2020 بەڕاستی هەر لە سەرەتاوە هەتا کۆتایی ساڵیش ساڵێک بوو پڕ بوو لە جنبوجۆشی ژنان پڕ بوو لە بێگومان لە نەهامەتی و هاوکات ژنانیش لە جنبوجۆشدا بوون لە چالاکیدا بوون بەڕێزتان ئەو چالاکیانەی کە لە ئەم ساڵدا کرا بە تایبەتی لەلایەن ژنانەوە چۆن هەڵدەسەنگێنن دەستخۆشیتان لێ یەکەم بەڕاستی ئەم جۆرە بەرنامانە پێویستە ئەتوانم بڵێم ڤایرۆسی کۆرۆنا دەوروو تەسیرێکی زۆری هەبوو لەسەر چالاکی ژنان و لەسەر ژیانی تاک بە تاکی کۆمەلگا هەمووی چونکە تەسیری خۆی هەبوو کەرەنتینە و لە ماڵەوە مانەوە و ئەمانە خۆی بۆ خۆی دەوروو تەسیرێکی زۆر سلبی بەجێهێشت لەسەرمان بەڵام سەرەڕای ئەمانەیش هێشتا ژنان بە گرووتینێکی ترەوە ئەهاتنە ناو مەیدان و ئایانویست کارە ڕێکخراوەکانی خۆیان بکەن بە نمونە ئێستا ئێمە ئەتوانم بڵێم
جنان لزربی که سیاسی کانه کاری خوان کردو لزربی رخراو کانه کاری خوان کردو به تایبتی هندیک لرخراو کان چالا کانه چاونه ترسانه به بیگو دانه اوی اسمن رخراو کم هبو به بیگو دانه اوی که نخوشی کرونا و ویروس و امانه بلام به مرج تندرستی کان من جبجه کردو احاتی نسر جاده هاو کاری خلق مانه کرد من رخراو کی خیر خوازیم هیا همو خواردن و اوشتانی که پیدا مانه کرد لرگی سپونسر کن مانه و چونکه ایما رخراوی که اگر سپونسر نبه نتوانیم چونکه هیچ ملحه یک مانیه لکاتی قیرانه کنه قیرانی دارایی وای کرد دورو تأثیری بجهج لسر رخراوی کنی کمالی مدنیش چونکه همو ملحه همو رخراوی کن برا اتر او رخراوانه ابوه لسر ارکی خوان او کارو چالاکیانه انجام بند کارو چالاکیش انجام بید خوب به پر و به بر عبوری کنه توانی هیچ کارو چالاکیت که بله من اموی پرسیار لوا بکم که آیا تنیا دو خطن درستی که بو یعن خود او کمال قیرانه که به هوی دایر کاری هیه لحریمی کنستانه تندرستی بو لشکرکشی ترکیه بو قیرانی دارایی بو خیرانه درایه که دورو تأثیری که زور زوری لطاک بطاکی کملگای خومن کردوه چون که سیرکی موچه یک بدو مان ادره تو خیزانه سیرکی هیچ کارو کس بیکی نبو تنها موچه کی بو اگر موچه کی شیوکو پیویست پینا ادره ربع موچه یک بو اما وای اکر که او کس سیرکی تنها ایتوانی هل لچوارچیوی خیزانه کی خویا بید ایتوانی هر تنها بتوانی بجیوی جیانی خزانکی جب جب کاتونی ایتوانی بدر لوا کاری کی تر بکا اما نه هموی دورو تأثیری سلبی بجیش لسر من بلام رخ راوکان او رخ راوانی که سپونسریان هبو این توانی هیچ نبج موجولک بکنو بتوانن جدستی کن دیار بی منو کو بوی علم رخ راوکی خوم رخ راوکی خیر و خوازین ل ری سپونسرکان منو که خلکی خیر خواست که ام خومن بلیجنه اتوینه لای خواردن و خواردن له همو جوره کن اما لو سپانسر من وره گرتو امان بخشی با مالا هجارانه که با قایمه للا منو بناو جماری موبایل و امان گانده مالا کن سر رای او اما ام ایشه مانه کر ام ایشه مروف دوستانه مانه کر بلام رای گری من لی اکره او کاتت کرنتینه بونه یعنی هش بین سر جاده یعنی ایو نابه بینه درو بلام اما هشتا هر امج نبو بره گر لبردم مانه لجه رنمای تندرستی که نا با دمام کبو امان توانی او لیجنه که دا من نا او خوراکو او شتانه که پیویسته با مال هجارک که هیز نبه بشی بیز روشی مال هجارک که امان گان که واتر رخ راوکن ایش اکن بلام سیره که بر عبود یکا ویلی اکا که نتوانی دست بسته توا یعنی واد لی اکا که نتوانی که تو بری عبورید نبو لرخ راوکت چی اکی یعنی هتا ایوار بلی من رخ راوکم هیا بمین حیق اتوانی او کارو چالاکیان انجام بی بلام کند بو چی اکی بلام سر رای امانش هشتا جنان هات نسر جاده بو ما فی روای خویان که درست کردنی کمپین و رای پیوان بو ام لشکر کشی ترکیه که خریق بو که سنورکانی بزنده بو احاد یعنی اما براستی زور زور سنور بزندنی هر ولاتیگ نایاساییه سیرکی تاککانی کومل زوربه زوری که اوانی احاد نصر جاده سیرکی جنانیش بون تنها پیوان نبون احاد نصر جاده جنانیش بون بو دعوا کردنی اما ما فکی روای خو مانه که اما نهیلی نولاته کمن کسی که بیگانه بید اگر یک متریشی لده گیر بکا لبرو امیش ری پیوانی بو کرا امیش مجوله کی باش کرا لبرو نوستان رخ راوکانی کومالی مدنی اتوانم بلم بم همو قیران و بم همو نخوشی و بم همو باردارای و امانش که کومالک یعنی کاری کی وابو که یعنی تاککانی کومالی همو به طاقت کرد بو همو مندو کرد بو بلام سر رای مندو بونو به طاقت یکانیش هر خلق ایتوانی جموجولک بکات و داوی ما فی روای خوی بکات برز پرچم ایما باس من لده گیر کاری کن کر ایما دزانین که سالانی رابردو به شیوازه کی زور برچا باسی لسر ندکره براستی یعنی وکو بلین چطه کی ببو بلام ایما ام سال 2020 دا بینی من
کە چالاکیەکی زۆر کرا لەو بەرامبەر تایبەتی مەسەڵەن ئەو کەمپینی یەک ڕێزی ژنان کە ڕاگەیەندرا لە بەرانبەری هەم ژن کوشتن هەم داگیرکاری کەواتە بە بڕوای ئێوە ئەم ژن کوشتن کە لە ئەم ساڵیشدا ڕێژەیەکی بەرچاوی بەخۆیەوە گرتن دوو توێژیەکی زۆر بەرچاو هەبوو بەڕاستی ئەم دوو بڵین مژارە چەندە گرێدراوی یەکن داگیرکاری چەندە کاریگەری هەیە جگە لە ئەو قەیرانە جگە لە ئەو قەیرانی تەندروستی و کۆمەڵایەتیە کە دروست بووە داگیرکاری چەندە کاریگەری هەیە لەسەر ئەوانە و بە تایبەتی کوشتنی ژنان لە هەرێمی کوردستانە دەستخۆش طبعاً کاریگەری خۆی هەیە بە زۆریشەوە بۆچی لە بەرەوەی ئێمەی ژنان ئێمەی ئافرەتان کاتێکە جەنگی ڕۆمان تێیەکە ڕوو لە وڵاتمانەکە کاولکاریەک داگیرکردنێک ئەما لە بەرەوەی ئێمە دوو ژن و پیاو دوو ڕەگەزن پێکەوە ژیان هاوبەشە لە نێوانیانە خەبات هاوبەشە لە نێوانیانە ماڵ و خێزان هەر عینن شت هاوبەشە لە پێکەوە ژیانیان لێرەیە هەر جۆرە کاولکاریە کە ڕوئەدا ئێمە ژن باجی سەرەکی وەرەگرین لەبەرەوەی کاتێک کوڕەکەمان شەهید دەبێ باج وەرەگرین کچەکەمان شەهید دەبێ باج وەرەگرین ماڵەکەمانە سووتێ باج وەرەگرین خاکەکەمان داگیرە بێ باج وەرەگرین لەبەرەوەی ئێمە وشەی دایکمان هەیە دەگەی وشەی دایک کەوتە یعنی بەڕاستی وشەیەکە لەگەڵ نیشتیمانە گرێ ئەدرێ پێکەوەیە چون باج وەرناگرین بەڕاستی کاولکاری زەرەرێکی زۆر گەورەی لەسەر ژنان هەیە بەعام لە ڕۆژاواش و لە هەرێمی کوردستانیش لەبەرەوە ئێمەی ژنان بەڕاستی خاوەنی خەباتێکی نەبڕاوین بۆچی لەگەڵ پیاوانە هاوبەشین ئیتر ئەوەی پرژێک بەر براکەمانەکەوێ ئێمەی خوشک لێرەوە باجمان وەرگرتووە بەر کەس و کارەکەوێ باجمان وەرگرتووە بەر مناڵمانەکەوێ باجمان وەرگرتووە وڵاتمانە سوتێنرێ باجمان وەرگرتووە ئێستا بڵێن بۆ نمونە و ئافرەتی کە لە کونەماسی برینار کە قاچی پەڕی و دەستی پەڕی و دوو مناڵی داناو بەڕاستی ئەوە من وا دانانێم خەسارێک بوو لە یەک خێزان کەو یعنی لە ڕوحیەتی منە وا بیرەکەمەوە ئەوە خەسارێک بوو لە هەموو ماڵێکی کورت کەوت لێرە لەبەرەوەی تۆ لە شوێنی خۆت و جێگەی خۆت و بەڕاستی دەستدرێژیەک بەو شێوە کاولکاریەک بەو شێوە نامرۆڤانە نادۆستانە دڵڕەقانە بەو شێوە لە شوێنی خۆتا دانیشتووی هیچ ئەرک و عەزابێکت بوو ئەو نییە لە وڵاتی خۆیان دانیشتووە لە وڵاتی تورکیا باوڵێن ئیتر هەر جۆرە شێوە تیرۆریستێک بێ کە ئەوەی کردێ بە هەدەف لە ناو هەرێمی کوردستانە بەو شێوەیە ئاوە زەرمان لێ بە بەو شێومان کوژێ بەو شێوەیە کەمەندامان کە بەڕاستی ئەمە لێرە ینی ئیتر باج لەوە زیاتر چی باجەکەیەکە لەوە قرستر بێ فەرمانی و ئافرەتە بەزینێتی کوژراوە حسابکە کە کەسێک نەتوانێ کەمەندام بێ و خاوەنی با بڵین پێداویستی تایبەت بێ هەتا ئەمرێ و چاوەڕێ یەکێ بێ پەرداخیاوی باتێ و یعنی بەڕاستی لە 2020ش کاولکاری و دەستدرێژی و هێرشکاری ئەمانش هەر خۆی لە خۆیان تێکدانی ماڵی کوردە زەرەری ئافرەتانی کوردە باج وەرگرتنە بەڕاستی کوشتنی حیاتی ئافرەتانی هەرێمی کوردستانە لەم چوارچێوەیەدا لە چوارچێوەی داگیرکاریانەدا لەم ساڵدا بڵێن ئەبێتە ساڵی ڕابردوو چەندە ئاکتیڤ بوون خەڵک بە تایبەتی ژنان چەندە هەوڵیاندا بۆ ڕاوەستانی ئەم هێرشانەکە لەسەر خاکی هەرێمی کوردستان کە بەڕێستان باستان کرد ئەو ژنەی لە کونەماسی بەداخەوە بەهۆی ئەو هێرش و داگیرکاریانە و پارچەی لە جەستەی لەدەستدا من ئێمە بەنسبە ئێستا وەک خۆم وەک ئەوەی لە شاری سلێمانیە دانیشتووم و لەوانەیە ئیخباراتی هەتا هەولێر و هەتا سلێمانی و هەتا کەلار و هەتا قەراخ و هەتا دەربەنیخان و کۆمەڵە شوێنی تایبەتم هەبێ بەڕاستی ژنانی ئێمە نەوەستاون ینی بە ژن و پیاوە بەڕاستی ڕێپیاوان بووە کردبوونەوە بووە تەنانەت لە تۆڕە کۆمەڵایەتیەکانە جۆرەها کەمپین کراوەتەوە بۆ ئیشتی بابڵێنشتی تورکیا نەکڕێ لەوانەیە زۆر کەسش بەش دەبن یەکێکیان خۆم بووم لەوانەیە کە بەشدارم تیا کردووە لەو فترەیە حتا ئەم ماوەی پێشوو کە تۆزشتەکە لە بەرچاو نەما و خەڵکێکی زۆر لە گەنج و لە پیا و لە کوڕ و لە کچی ئەم شارە بەشدار بووتیایە یعنی حەسارێکی تایبەت خراپ لە ڕووی ئابووریەوە خراپ بۆ سەر تورکیا لە ڕووی ڕووپیاوانەوە ئەوەش هەر حەسارێکی کەبوو با بڵێن لە ڕووی نەناردن و هاوردەوە بەشی خۆی کاریگەری هەبوو
بەڵام ئیتر جاری باشەیە تۆ تەماشاکەی دەسڵاتێکی با بڵێن زلهێز ئەگەر هەبێت لە پەناوە لە لاوە لەسەر با بڵێن لە هەرێمی کوردستانە لەوانەیە مەسلاحەتی خۆی تیجارەتی خۆی بۆ شیاوە بڕواکە شتەکان بن بڕنەکە بە تەواوەتی بەڵام مهم ئەوەیە لە وەکو شوێنێکی شاری سلەیمانی کە دەیان جار خەڵک چۆتە سەرزادە دەیان جار خەڵک دەنگی هەڵبڕیوە دەیان بە هەزاران جار ئافرەتان بەڕاستی ئیهانەی ئەم کارە نامرۆڤانی کردووە لەوێشەوە گەرم ئەنی لەلایەکی کەشەوە مەسلحەتێک ڕۆشتە بێ ئەمە ئەوە ناگەیەنەکە ئافرەتانی کورد دەنگی نەبوو بەڕاستی دەنگی هەڵبڕینی هەبووە دەنگی هاواری هەبووە دەنگی حەساری هەبووە لە تۆڕە کۆمەڵایەتەکانە بۆ کڕینی ئەشیای تورکی و من ئافرەتە زانم مارکێت بە مارکێت گەڕاوە تێگەی ئافرەتە زانم لەم شارە مارکێت بە مارکێت گەڕاوە کە کەس نەیکڕێ کەس بەکاری نێنێ کەس ئەوە نەکا یعنی لەمەیە بەڕاستی توانایەکی یعنی یەکبوونێکی جوان دەرکەوت بەڵام لەوانەشە بە گوێرەی پێویست نەبێ بۆچی بە گوێرەی پێویست نییە لەوانەیە با بڵێن تورکیا خاوەنی هێزێکی گەورە بێ خاوەنی بیرۆکەیەکی نادیموکراسیانە بێ بەو دەجارەی ئێمە کە ڕژەی نەسەرزادە لەوانەیە وەکو بۆکو ماف پێدان مافی یعنی بمان بینێ بەڵام ئەو مافەمان پێ نایکە ئێمە بۆچی دەنگ هەڵەبڕین مافەکەمان بەو گەڕێنێتەوە بۆچی هاوارمان هەیە بۆچی لە تۆڕە کۆمەڵاتەکان نەشەکانی ئەو ڕەتەکەینەوە وایە لەوانەیە پرسیارانە لە خۆی نەکا ئەو لەبەرەوەی کە گەشتۆتە با بڵێن تورقی تیرۆریستی ئیتر بەو شێوە هێرشکاری خۆیەکە بە هەر شێوەیە بیکە ئەوەیکە بەڕێز کەوسەر ئەمانەوێ هەندێک لەسەر دیسانەوە چالاکیەکان قسە بکەین یانێ چالاکی ژنان پێتان وایە ئەم ساڵ بڵێن کەواتە ساڵی 2020 چالاکی ژنان بەڕاستی چەندە توانی شێوازەکانی خۆی دەوڵەمەندتر بکە یانێ هەم گۆڕانکاری بەسەریابێنێ و هەمیش دەوڵەمەندتری بکە و بتوانێ بکەوێتە ناو جومکەکانی کۆمەڵگاوە زیاتر تێکەڵاوی خەڵک و کۆمەڵ بێ بۆ دەوڵەمەندبوونی چالاکیەکانمان چالاکی ساڵی ڕابردوو ئەم ساڵ ئەتوانم بڵێم ئەم کەمپینی بەسە ژن کوشتنە ئەمە جوانترین کەمپین بوو کە لە بیرۆکەی کۆمەڵی ئافرەتانی کوردستان بوو ئێمەش وەکو ڕێکخراوەکان 42 ڕێکخراوین کە بەشدار بووین لەگەڵ 102 کەسایەتی و ڕۆشنبیر و ئەوانە کە بەشدار بوون لەگەڵمانە بەڕاستی ئەمە جێدەستمان دیار بوو چونکە ئەم کەمپینە لەوەوە سەرچاوەی گر کە باوکێک هەستا دوو کچی خۆی بەجارێک خەڵتانی خوێن کرد ئەمە وای کرد کە هەند زۆری لەو ڕێکخراوانە ئەمەیان پێتە قبول نەکرا کە بەجارێک تۆ هەستی دەست بچێتە دوو جگەر گۆشەی خۆت دوو جەرگی خۆت کە وەکو بەدووادا چوونمان کردووە ئەم دوو کچە زۆر بێتاوان بوون تەنها تاوانیان ئەوە بووە کە ئەم دایک و باوکە جیابوونەتەوە ئەم باوکە نامرۆڤانە لەگەڵ ئەم دوو کچەی خۆیان جوڵاوەتەوە تند و تیژ بووە لەگەڵیانە ئەمان هەستاون دەرباز بوون لەو تند و تیژی باوکیان چوونەتە شەڵتەر ماوەیەک لەوێ ماونەتەوە دوایی کە وەری گرتوونەتەوە بە تەعهود و ئەوانە وەری گرتوونەتەوە کە ژیانیان پارێزراوە بێ کەچی سەرباقی تەعهود و پەیماننامە کە داوێتی بە شەڵتەر ژیانی ئەم کچانە پارێزراوە بێ وانەبوو هێنانیەوە هەردووکیانی کوشت ئەتوانم بڵێم هەر تیرۆری کردن و ئێستا ژێشە تا ئێستاش دەربازی بووە ئەم کەمپینە لەوەوە سەرچاوی گر بۆ بەرچاوڕوونی و دەستخۆشی لە کۆمەڵی ئافرەتانی کوردستان و بەتایبەتی پەرچەمخانەکەم کە ڕۆڵی کاریگەری هەبووە ئێمە ژۆکو ڕێکخراوەکان بەشدار بووین تایە چالاکیەکانی زۆر بوون کە ئەم کەمپینە دروست بوو ئیتر ئەوە نەبوو هەتا ئێستاش هەفتانە جاری واهەیە مانگی دوو جار سێ جار ئێمە کۆبوونەوە کەین بەرنامەی نوێدا ئەڕێژین چی بکەین چی نەکەین بەڵێ زیاتر باس لەسەر بڵین ناوەڕۆکی و کار و چالاکیەکانی کەمپینەکە دەکەین بەڵام ئێمە دەمانوێت باس لەسەرەوە بکەین ئێمە زیاتر ئەو هۆکارانەی کە بەڕاستی بووە هۆی ئەمەی کە ئێستا ئەزانین یانێ ئەو کچە بەداخەوە بەو شێوازە تیاچوو ئەو دوو خوشکە بەو شێوازە تیاچوون و هاوکات زۆرێک کەسانی دیکە هەبوون ئەمانە هۆکاری چی بوو بەڕاستی ئەوەندە بڵین هۆکاری ئەم تند و ئاست بەرزبوونەوەی ئاستی
توندو تیجی کان کشتنی جنان دسترجی با سر منالان امانه همو لسال 2020 رویدا امانه براستی لناوبری بلین رخراوکانی جنان اوانی که کارده کن بو ام بلین لو چوارچه ویدا هاوکات او بره و برایتی که لسر توندو تیجی جنان کارده کن کنتاکتی امانه چون بو لام سال دا چنده توانیم پیکاو هاو بش کار بکن بو نهشتنی او کشو معانات که هی مباسی کن بلیم کشتنی جنان رنگ نیر مو بوی تنها کردستان و یا هرمی خو من جنیتی اکوجده اتوانم بلیم لجیهان اما دیارده کو هی يعني جن أكوجريد ليه دولي بلام أتوانم بلام زوربوني كشتني جنان أقريته وبناه شعري تاكا كاني كوملغا أتوانم بلام ناتوانم بلام ملاي رخراوكاني كومالي مدنيان رخراوكاني جنان صفر كما بلام هيتيان نكرو بلام أتوانم بلام لو آستيان بوا لو آستيان بوا تشوكا هو شعري كي تواوي بيوستا كومالغا بتايبتي هو شعري بياوان چون حرمت لکچکانیان بگرن، لجنکانیان بگرن، چون مافکانیان خو مافکی سرطای جنانیش چیه؟ رنگا مافکی سرطای جنان او اندش قرز نبه که تو ببیت هوی اوی که بی کجید. ماف سرطای کانی ام دو کچیج رنگا خو بیانه خوینوار بن، بخوینن، یعنی هاو سرگیری بدلی خویان بید، یان کاملا لو بابتانه بی، ولی مسیر که رجنا دری باوانیش که آماده کن لسر دعای ما فی سرتای خود سیر که اکوجری، اماش اکویت و دیسان سر رخ روا کنی کاملا مدرن رخ روا کنی جنان، ابی دیسان و باشتر بین میدانو کارب کن لرگی هرچند کارو سیمینار و ورکشاپ و آمانه زور کرده. بلام اتوانم من لیره رخ نیه که میکه رنگا او کارو سیمینارانه لزوری نه آن من هم هر تنها سیره کم کاملا جنی نخبه بینم لبه. ام جن نخبه آن رنگا خویان ار اوی که لو کارو کابونو سیمینارانه باسکره رنگا ام شعر زابه پی. بلام حقا ام کارو سیمینارانه پچه تسر استی گرککان لگرککانا لگوندکانا لقضاو ناحیکانا بکره بو او کسانا واتر لبلین تنیا لبولا داخرا وکان یا خوش خود او شوینانه که دست نیشانه گره نمینه اوه سیرکی اما وای کردوه اما وای کردوه من کارگا کم سیرکم کومل جنی نخبه بانگا کم بو کارکی خوب بو اوی کارکم سرکوتو بی اوشن نخبانه بانگا کم کارکی خوما بلام سیرکی اگر تو کارو سیمینار و ورکشاپو امانت برده دروی شار یا بر تگره که کن سیرکی جوریکی تر دنگو صدای هی سیرکی پیوان رنگ هلویسته یکیان هبه لسر اما هست کن که تو اما لپرسینوه یک هی یعن هست که اما هاو سیرکی جویلم کور روشن بیریه یا لم کور کومل آیتیه یا لهر کور که پیویسته با کور که آنی به که لو سردمه پیویست به لبرو رنگ اما کم تر کرا به لسر آستی گرگ کم تر کرا و یا لقضاو ناحیکانا کم تر به تو سیری که کشتنی جنان زورینی لقضاو ناحیکانا رو تا لموقع اشارا رو با اما امش هوکاری خوی هی بوی حق زیاتر 2021 رخراوکان به تایبتی و رخراوکانی جنان حق برنامه نوی پروگرامی نوی دابنین با کارکانیان با کمبونوی کشتنی جنان دینوالا برزد با چانیتی دارشتنی برنامه کن لسال 2021 و که برستان باستان کن برز برچم اما نوی باس لسر رو بکن یعنی ایم تزانین یعنی که برز کوسریش باسی کر لام سال دازوریک بلین کمپینیش را گین را زوریک چالاکی کرا لوانه او کمپینه که دستی ایوش خوش به وکو رخ را وکتان که براستی لیستا تا زور پیویسته که رخ را وکان هستن با دست پیشخری باو شیوازه برا گیندنی کمپینی باو شیوازه لیستا دا او کمپینه تان که را گیندوه دیاره هنده یعنی کارو چالاکی تان کردوه او هاوکات ایو را گیند را وکتا باستان لسر وکر وکه ایما حتی اوی که بلین او تاوان بارانه نگینین بس سزای خویان بردوام ابین آیا ایوا اتانوی وکو دست پیش خری ام کمپینه او هاوکات او ریخ روانه کلنا ام کمپینه داهن تنیا بلین مشغول ابن با کیسی او دکتو یان خود اتانوی بردوام بیکن لسر ام موضوعان چون ایما دزانین لبداخو لولاتی ایما بهوی او کومالا مشاکلی که هیا دایما جن روبروی تندو تیجیه بیتو
اما طبعا حزكم يك كرتا لسر كامبينا كباس كم كام كامبينا لا سانزي نو دوزارو بيستوا لهولي ازادي طبعا ببانكيشتي همو رخرا وكانو ازادي خوازان وروشن بيدانو بلين خلكاني او خلكاني كلباري چالاکوان لباری جنانا منگشتی که گونا ما کر کومان کرده و لگر کنگری که روزنماوانی را منگان طبعا اون کمپینه چلو دو رخ راوی لخو گر لگل ستو دو خلکی بابلن کساتی و روشن بیرو خوان فلسفه اما ام کمپینه هر وقت کوسترخان باستی کروتی لا چی وقت و براستی اوی که زور پالی پیونین و گران بولا بردلمانه ام دو کتب دای که بوکلاتم تمالا کجران طبعاً کشنیم دوکتا کاریگری که زوری ها بو خو نک هر بتن ها دو کشنیم دوکتا یعنی اشتکا روداوی که با ها توزک یعنی خلککی ها جان بلام لوانیه لئیم سالا دیان افرتی واش کجدا بیو لپناو لسربانو هل دراو تخوارو کجدا و فرد راو تکلاویکو کجدا و فرد راو تچالکو لدباشان فرد راو بابلین لو شاخی قردغدانی و کجدا بو فرد راو یعنی افرت زور بوشیو دیگه اما اگر بگرین و با میجو که کنتر و که گوره افرته اون با کن گوره و جنانه که اونن یکی یک رقم دره لگردی سیوان تقریبا نازم 1800 نشته که اوان پیمایه یکی یک رقم یعن پیوه ایتر بینه و بینیشان یعنی اوانش خو هر افرت بناوانش هر جنن اما دفاعا که من با عامی خلقه براسی با عامی افرتانه نگبه تنها بلام شتکه براسی لویوه يعني امام بيروكي ام كامبينا من كرد ام كامبينا براسي يكم بالبشتيك بو افرتان دوهم قرانو بدواداتونا بو قرتني تاوان باران كا للان حكمتي هريم وللان ياساو بقابا سزاي خوي بو بربس كردني ام همو كشتنو برينيا بو بربس كردني براسي لهمو جورا كاني تونتيجي لو شيك وحتى يتسر اوی کارسات گاتا لیدان و گاتا کشتن و گاتا برین و گاتا ستندن اما یعنی هول دین یعنی نالم کامل افرتان الان همون ریخ راوکن لبروی اما همون من کو بوینه تو لنا ام کمپینه یعنی هاتون بزنه که من درست کردو با همون من لذاتی اوی جاران دستی بین ایسا دین دستین لذاتی اوی که جاران چوار جن بین ایسا بسدن جنین دا ام یک ریزی جنان براسی چنده گرینگه یعنی وکو برازیشتان باستان کرده استا تنیا بلین راست ریخراوی دست پیشخری کرده بلام بدیان ریخراو تیده کار اکنده بدیان کسایتی چالاک و مدنی و دلسوز کرده کنتیا بطای بطی لم دوخی که استا ایمه تیده ده جین که لجر دوخی که قیرانوی سخت هاوکات دا گیر کریه که هی اما چنده گرینگه ام یک ریزیانه که لناو بری جنانا زیادر بکره بتأكيد هزك يعني هز توزيعاتي هزك بوصرها مجنان وقوي كمان هزك ما به دان هز ما به كدستم لنا ودستي همو أفرت كان به همو رخرا وكان به وبالبشتي يجبكين من بالنسبة خوما الليلة ودس خوشي لهمو أنداماني كمبينا كم ولا همو رخرا وكان كم لا بشي سبجشتيارة كم لا بشي لجنة كان كم هرهم يعن دستي عن خوش به كارو تعلاكي زوري عن كردوار لقل كارو تعلاكي كان أنا براسي سرداني ما في مروف عن كردوار نسيمجي ما في مروف سرداني قورم دوكتي عن كردوار وموعد بو سرداني قائم قام كان بلام كروشتون قائم قام لوين بولا تمتمال بوي ببين ريتو زیاتر لکسی ام دوکتان زیگ بیته و تابزانی یعنی بو بم کارساته گین راون بلان بده خو کمپینه که روشتو بوی اما قیم قیم لوی آماده نبوا و لیره لبردم دادگی سلیمانیه گرد بونوی که گوره درست کراو آماده کراو ساز کراو و بیاننامه تیخوین رایوا لو بیاننامه براستی خوی کومال پیجنیه رو داوکاری لخو گرته بو بو کسانه که ماو نتو بالواز راوی بلی نفرتیان کشتو گیراون بلام حتی ایسا نحکم دراون نکجراون یعنی ایما لهمو لاتیکا براستی پیویسمن با دست برکردن و بسر وربونی یاسا هیا نکبتنی الحکمتی هریما لها مولاتی که ابی یاسا سر وربه اما لیره یعنی افرتی با یعنی لختای مردکی و کجراو بلا نه
کس بس زای خوی گشتو نه کسش گیره و صلحی که عشاری کرا و زور ببسیتی و زور یعنی براسی ببی بابلن ببی فکری ببی هوشی لبروی همون جنک که یکوشی اگر زور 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 توان بارش به مروف پیوست هم ما فی مروف بونی بیتی حقی مروف بونی بیتی تیگه مولان بده خواه افرتانی که بوشی و کجده نیست دو کز لما لکه کجده و بال للاین باوکی که و یعنی با معلومات تان حتی ایسا سی مامی کچه که گیراون بلان باوکی که نگیره و روشتوه نکز نزانه لکوه لما یه دلیه بم یعنی فتره یکی که اگر ایمه رخ راوکانو ام کمپین و دین کمپینی ترو کمپینی یک ریزی اما نبدوی مسئله کانه نروی توکو ما وکو مسئله که سیوه سیوانه هاوی چمچمال که خوی منالی سوتا و دوائی و من رو کری بجر سمیلا و یعنی لناو دادگایا کومل ایشی غامزی ها تیگی؟ برز پرچم اما کاتی که زور کم من لبردست اما آوی چند پرسیاری که شای پی من خوش کارسته اوی بکن اما نوی لیر دا مثلا که سرخانه و باستان لسر و کرکا پیویست لسال 2021 نمونه ام چالاکیانه که باستان کر لمینه دا بتایبتی ام کمپینانه که هیا ام کمپینی بتایبتی مرو بتوانه وکو ریخ راوکان پی که وکار که پیویست چی بکره که لسال 2021 دا ام کارو چالاکیانه زیادرو برفراوان تر یکم و کوتم لسالی 2021 برنامه کنیو دا برشده با اگر رخراو کن همو کودنگ بن او زور باشتره هر رخراو بخوی لسر هنده کار کودنگ بن چون که رنگ هر رخراو پیرو پروگرامی خوی ها بید پیوندی دار نبی با رخراو کتره و کم کمپینه چونستا املم لکشتنی ام دو خشکو یک من گرتوا اشتوانین لسر هوشیاری کوملگا ایم کومل رخراو هاو دنگ بین هاو کوگ بین بتوانی برنامه کینوی با هوشیاری کوملگا داب رژین اما دو لرگه راگاند نکان و الکی راگاند نکان ایتر اگر با تایتلی که پچوکیش به حق همو راگاند نکان همو تلفزوی نکان ببی جاوازی دنگ و رنگ و آدیاو بیرکرنوی حزبی حق کار لسر او بکن که با تایتلی که کمیش بید که ایتر کار لسر او بکره جیوازی جندری با ایتر نمینه با جنانی جو کوپیاوان هیچ نبه و لروی مروف بونه و سیر بکرین چون که راگیاندن اچیت ناو همو مالکانه و اونی تنها لمالکا به اچیت ناو همو مالکانه راگیاندن و اتوانه لرگی روشنامه و تلفزیون و امانه و اما اتوانن اما امکارانه بکره کاری کیتر لرگی پرورده و پرورده او من همیشه و تو ما وحنه که کمالایتی نیه با پیگهاندنی نوکان من سیری که هر تنها اوانانه که تو اچی لبر یکید هر کیمیا و فیزیا و بیرکاری و عربی هونه کانی هر جارانه هیچ گرانکاری که نوی بسر دانه هاتوا اتوانی ده کوانه که کمالایتی هبه اوانه کمالایتی خوی لوا ببینه تو لکیشکانی کمالگا لکیشکانی تاکی کمالگا لکیشانی که چون ایم بتوانین کمالگاه که تندروست بنیاد بنین. اگر اما وانه بید دلنیا تا کما تو لمنالیه و سیرکی پرورده ابید. بتای بتیش اگر لقتاب خانه ابی خوینید او باشتر اوشتانه و رگری تاب لگوری یا تو پچید سیرکی نامو بونی که پیو دیاره لگوری یا کمال شد ببیستی. بای امانه هموی حقا کاری لسر بکره حقا بیدنگ نبین ایتر لمانه ایتر واب که این ایشالله کمالگاهی که تندروز به نالین والا اما کمالگاهی که بی کشه کمالگاهی بنیاتنین که ایتر هیچ کشه و مشاکل و کشتن و اویتیانه به اتوانین بلین کمی بکین و هیچ نبه کشه و مشاکل و کشتنی جنان و غدر و تاوان و امانه یا جاوازی جندریکان امانه هیچ نبه بتوانین کمی بکین و لبرو ابي به ما هنګي او هاودنګي او هاوکاری همومن د زلناو دس همومن کار بو اما بس تبکین ان شاء الله اتوان نتیجې کی بشي هبه تاسو خوش به چند دقیق من لبردس تا ما پم خوش کو تا پرسیار من لبرز پرچم برز ام د زانین ک ل استاد 8 سال ته پر ابي بسر بلین تیروری سیج نه سیاست مدارو تیکوشر او هاوکا ډیپلوماټکاری کورد ل
بلین پاریسی پایتەختی فرانسا که به دستی دستی رشی دولتی دایر کری ترکیه تیرور کران ام سیجن تیکوشر ایم دزاین ام جنان سالان ایک تیکوشان یان کر لپیناو بلین هم لپیناو نشتمانکه یعنی هاوکاتیش لپیناو دوزی روای جنانیش بگو من ایوه بوچون تان چیه یان خود بلین بانک تان چیه بو جنان بو بلین ام سال پیویست جنان چون لبهریمی کردستان خاونداریتی لم تێکۆشانە بکەن ئەگەر زۆر کورد ئاماژەی پێ بکەن زۆر سپاسدانە کەین فەرم طبعا من سڵاو لە یادی 8 ساڵی و سڵاو لە خەباتیەکەم لێرەوە و من داوا لە هەموو ژنانی هەرێمەکەم کە بەڕاستی ئەم ڕۆژە ئێمە هەموو کات بەرزە نرخێنین من وەکو خۆم و وەکو ژنانی بابلین وەکو کۆمەڵی ئافرەتان و وەکو ئافرەتانی کە ئەزانم خاوەن هەستێکی زۆر تایبەتن بۆ بزوتنەوەی شۆڕشگێڕی تەمەن ئەوان ڕاستە قوربانین و شەهیدن بەڕاستی سەربەڵەندن و تێکۆشانێکی زۆریان هەبووە مێژوویەکی نەمریان هەیە و داوا کەم لە ژنانی هەرێمیش و لە هەموو ڕێکخراوەکانیش کە ئەوەی کە پێوترێ پارێزراوی بۆ مافی ژنان ئەوەی کە پێوترێ پاڵپشتی شۆڕشگێڕیەکی ژنان ئەوەی کە پێوترێ هاوکاریەك یاخۆ بابڵین یارمەتیەك یاخۆ بابڵین ڕاگرتنی قودوەیەك کە مانەوە و مانەوەی خەبات و تێکۆشانی تیا بەدەربێ ئێمەش بتوانین بیکەین ئێمەش بتوانین هاوکارتان بین بتوانین لەیادیان نەکەین بتوانین ڕێگا و ڕێباز و بزوتنەوەکەی ئەوان و خەباتەکەی ئەوان لای خۆمان دەستەبەر بکەین و بە چاوێکی زۆر گەورە و گرنگە و تەماشا بکرێت زۆر سپاسی بەڕێزتانەکەین بێگومان چەندین پرسیار لە بەردەست ماناما بوو بەڵام بەهۆی کەمی کاتەوە نەمانتوانی ئارەسەی ئێوەی بەڕێزی بکەین فەرموو ئەمەوێ ئەو خەباتی کە سەکینە جانسوو هاوڕێکانی کردیان تا ئەو کاتە کردیان ئەوان بەجێیان هێش ئەوەی کە تەواو نەکراوە ئەتوانین بڵێن ژنانی تر تەواوی بکەن ئیشەڵا ڕۆحیان شاد بێ ئەوانە نەمرن ئەوانە جێشانازی هەمومانن بەردەوامکردنی تێکۆشانی ئەوان ئەتوانین کە بێتی ئەوان سپاس دەکەین بۆ بەڕێز دایکی پەرچەم کە ئامادە بوون لەگەڵمانە هاوکات بەڕێز کەوسەر حەسەن چالاکی بواری ژنان و تێژەری کۆمەڵایەتی سپاس دەکەین کە ئامادە بوون دەستان خۆش بێ ئازیزان و خۆشەویستان لێرەدا گەیشتینە کۆتایی بەرنامەکەمان هەتا بە یەک گەیشتنەوەیەکی دیکە هەر شاد و سەرکەوتوو بن.